لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەم مزگەوتە مزگەوتی قوبایە، ناوەکەیتان بیستووە. پێشەوەی باسی مزگەوتەکە بکەم، مەدینە هەمووی حەڕەمە. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ المدینة حرم، هەموو مەدینە حەڕەمە، واتە لە هەر هەموو یا نوێژێک بازار نوێژە. باشە لێرەش بیکەیەر بە هەزار نوێژە، لە ئوتێلەکەش بیکەیەر بە هەزار نوێژە، بەڵام ئەوەیە ئەجری هاتوچۆی مزگەوتەکە و بۆ نانووسرێ کە ئەو هەنگاوانە پلەیەکی بەرزەکاتەوە، تاوانێکی شێسڕێتەوە و چاکەیەکیشی بۆ نووسرێ. بۆیە تەرکی مزگەوت مەکەن، ئەو قسەیەم کرد بۆەوە نییە. ئەم مزگەوتە یەکەم مزگەوتە کە لە ئیسلاما دروست کراوە. رسول الله صلی الله علیه وسلم کە داخڵی مەدینە بۆ لێرەوە داخڵ بووە و هاتووەتە ئێرەش دانیشتووە. ئەم مەنتیقە پێی وتراوە مەنتیقەی بەنی عەمری کوڕی بەنی عەوف. ئەلێرە ئەو هۆزە ژیاون، هاتووەتە ناو ئەوان، نزیکی 11 ڕۆژ لە ناویانە ماوەتەوە. لە یەکەم ڕۆژە دەستی کردووە بە بنیادنانی ئەم مزگەوتە، یەکەم بەردی خۆی دایناوە. حەدیثەکە لە تەبەڕانیە هاتووە لە معجەمە، فەرمێ نیوەتیرێکی بەدەسەوە بوو، خەتێکی کێشا ڕۆ قیبلەکەی، فەرمووی ئەمە قیبلەکەیەتی. ئەنجا دوا ئەوە فەرمێ بەردێکی دانا، وتی ئەوە بەردی یەکەمی مزگەوتەکەیە. فەرمووی وەرە ئەی ئەبوو بەکر تۆ بەردی دووەم دانێ، ئەویش هاو بەردی دووەمی دانا. ئەی عومەر وەرە سێیەم دانێ، ئەویش داینا. ئەی عوسمان وەرە چوارەم دانێ، داینا و فەرمووی هەمووی بەردانێ. و رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی بەردی ئەهێنا و بەردیشی دانا. ئەلەم مزگەوتە ئیشی کردووە. بینای مزگەوتەکە تقریبا بەشی پێشەوەی وەکو خۆی ماوە، ئەوەی کە فراوانیان کردووە لە دواوەیەتی. ئەگەر دیقەت بەن مزگەوتەکە ئێستا دوو بەش بوو و بە چەند قۆناخێکا ڕۆشتووە بۆ زیادکردن. و ناوی قوبایە لەبەرەوەی بیرێک لێرە بووە، بیرەکە ناوی بیری قوبا بووە، بۆیە ناونراوە قوبا. ئیگنا یعنی ئەوە هیچ مەسئلەیەک نییە مەسئلەی ناوەکەی، بەڵام ئەهلی قوبا ئەهلێکی زۆر باش بوون. قورئان دابەزیوە لەبارەیانەوە کە باسی هاتوچۆکەرانی ئەم مزگەوتاکە بیزا دەفەرمێ فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. ئەهلی قوبا دایمە شانازیان بەو ئاەتەوە کردووە کە لە سوورەی تەوبە بۆیان دابەزیوە. سەیرەکەی سوورەی تەوبە فەضحی منافقین یەکرد. عەبدوڵای کوڕی عەباس دەفەرمێ ئێمە ناومان نابوو فاضحە لەبەرەوەی فەضحی هەموو منافقەکانی کرد، بەڵام کەچی ئاەتێکی تیا بوو وەسفیەمانی کرد بەجیا کە فەرمێ پیاوانێکن کەسانێکن کە ڕوەکەنە مزگەوتە حەزیان لە پاکبوونەوەیە لە تاوانەکانیان، ئەڵڵا جەلە جەلالە وانەی خۆشەوێ. و لەبارەی فەضلی ئەم مزگەوتەوە یەک حەدیث هاتووە کە رسول الله صلی الله عليه وسلم فەرمێ هەر کەسێ بێت بۆ مزگەوتی قوبا دوو ڕکعات نوێژ بکە لە ضحایا، وەکو ئەمڕۆ ئێستا ئێمە کردمان، تر دوومان کردووە، چوارە، شەشە، هەشتە کردومانە، ئینشاءاللە خوای پەروەردگار بەپێی ئەم حەدیثە ئەجرەکەمان ون نەکا. فەرمێ ئەجری یەک عەمرەی هەیە، ئەفەرمێ ئەجری یەک عەمرەی هەیە. بۆیە بەڕاستی رسول الله صلى الله عليه وسلم فەرمێ كان يأتيه كل سبت راكبا وماشيا، هەموو شەمەیەک بۆی هاتووە بە پێش و بە سواریش. ئێمە خۆمان بە سواری بۆی هاتین، بەس تر بە پێش توانی بێی، طبعا بە پێش بێ هەرەوە نەکاتە بە ئەوەنە دوور نییە، بەسترەوە لەبەر جسر و پێچکردنەوە و جادە و بان ئەبۆ شێوە دێ. و ئەو فەضلەی بۆ نوێژی ئەم مزگەوتە هاتووە بۆ نوێژی ڕەوضە نەهاتووە. بۆ معلوماتتان ئێستا ڕەوضە هەر ئەوەندە فەرمێ نێوان گۆڕەکەم و مینبەرەکەم باخێکە لە باخەکانی بەهەشت، ئیتر نەویتووە ئەجری ئەوەندەیە نوێژتیایە و فەضلی ئەوەندەیە، بەڵام بۆ ئەم نوێژەی ئێرە ئەفەرمێ ئەجری یەک عەمرەی تامی هەیە. داواکەم لە ئەڵڵا جل جلاله ئەجرمان ون نەکا و بۆمان بنووسێ.